هەروەها ئەم بڕگە شایەتمانە لە موسڵمان ئەخوازێت کە باوەڕی بە ڕاستگۆیی و موعجیزەکانی ئەم پێغەمبەرە پێشەوا علیە الصلوة والسلام هەبێ، چ قورئان بێ چ موعجیزەکانی تری کە لەسەر دەستی پیرۆزی ڕوویان داوە، بە سەنەدی ڕاست و دروستیش گەیشتووە بە ئێمە. هەروەها کە ئەم پێغەمبەرە صلی اللە علیە وسلم شەش ئیمتیازی زیاتری لە پێغەمبەرانی پێش خۆی سەلامی خۆیان خوایان لێ بێ پێ درا. باوەڕمان بەوە هەبێ کە ئەم موعجیزە گەورەیە هەیە کە موعجیزەی پێغەمبەر علیە الصلوة والسلام ئەم قورئانێکە بەردەوامە. ئادەی وەرن هەموو ئوممەتانی دونیا قورئانێک وەکو ئەمە داڕێژن. جاران ئەوترا ئەی عەرەبینە وەرن قورئانێ داڕێژن. ئێستا زەمانی کۆمپیوتەر و زەمانی تەکنۆلۆجیای تازە و گەیاندنی زۆر ئەڵێ ئادەی ئوممەتانی دونیا و زۆر زیرەکەکانی دونیا ئادەی ئینگلیز ئەڵمان یابان وەرن قورئانێ وەکو ئەمە داڕێژن پیتەکانی حەرفەکانی جوملەکانی بەو شێوەیە داڕێژن کە لەم قورئانەیە داڕێژراوە نەک بە بەلاغەی عەرەبی بە زمانی خۆتان دایڕێژن بە کۆمپیوتەر دایڕێژن بزانن ئەتوانن وابێ بزانن ئەتوانن بسم اللە الرحمن الرحیم کە 19 حەرفە دوای ئەلیف لام میم لە سورەی بەقەرەوە کە دەست پێکەی ئەلف زۆرتر بێ لام زۆرتر بێ میم زۆرتر بێ بە تەسەلسول دەست پێ بکەی هەر یەکێکیان دوو بەرابەری ئەوی تر بێ ئابزانی ئەتوانین ئەم قورئانە وا داڕێژن دنیا و ئاخیرەت بە قەدەری 168 جار تکرار ببنەوە مسوڵمان و قیتال 41 بە 41 تکرار ببنەوە عیلم و ئیمان وەکو یەک تکرار ببنەوە کافر و مسوڵمان تکرار ببنەوە بەڵام فەرقەکەیان 114 بێ یەعنی 114 سورەت کابرای مسوڵمان پێوەی پابەندە بۆیە فەرقی هەیە لەگەڵ کابرای کافر ژن و پیاو وەکو یەک بن المرأة والرجل ئەم تەوازنی حەرفانە تەوازنی کەلیمەکان کە لەنێوان ئایا توانن ئێمە ئەوە بکەن یا ئەو موعجیزانەی لەسەر دەستی کە کراون و ڕۆ هەموو ڕیوایەت کراون بە سەنەدی صەحیحەوە هاتوو کە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام دەستی موبارەکی خستۆتە ناو ئاوە لە ژێر پەنجەکانیەوە ئاو هەڵقوڵاوە 80 کەس دەستنوێژی پێگرتوو. جگە لەمەی کە ئەم حەدیسە ئیشارەتی پێدا، یەکەم لە هەموویان ڕەوانبێژتر بووە کە جوامع الکلیمی دراوەتێ واتە وشەی کورت و موختەسەر بەڵام پڕ مەعنا. دووهەم لە مەودای یەک مانگە ڕێوە دوژمنان لێی ترساون. نصرت بالرعب مسیرە شهر توخوا بەس تۆ تەسەوری ئەوە بکە مسیرە شهری ئەو زەمانە عەرەبێک وەی زانیوە بە درێژایی مانگێک بە حوشتر بڕوا یعنی ئەو پەڕی تەسەوری کردوە گەر ئەگاتە ناوەڕاستی ڕۆم لە مەدینەوە یا ئەچێتە ناوەڕاستی وڵاتی فارس بەڵام تۆ ئێستا بیری لێ بکەرەوە نصرت بالرعب مسیرە شهر تۆ یەک مانگە ڕێ لەم سەردەمەیە کە بە تەیارە بیبڕی بزانە چەند تەئسیری هەیە. خوا بڵێن ئیستشهادیەک چەک و تەقەمەنی لە خۆی بەستووە هاتۆتە ئەوروپا ئاخۆ بزانە هەرچی موخابراتی ئەوروپا هەیە بۆی ئەکەوێتە جموجوڵ و ئینزارەوە یان نا یەک کەس ئەی ئەگەر بڵێن 10 کەس لە مەودای یەک مانگە ڕێوە دوژمنان لێی ترسا ئێستا هەموو لێ ترسن. هەر بەس موسڵمانێکی سەر ڕاست باوەڕی بە خوا هەیە باوەڕی بە دینەکەیە بە قەدەر هەیە بە دەرەجەی شەهید بوونی هەیە چەند دوژمن لێ ئەترسێ. سێهەم غەنیمەتی بۆ حەڵاڵ بووە وأحلت لی الغنائم چونکە پێش جەنابی علیە الصلوة والسلام حەڵاڵ نەبوو ئەوانەی لەگەڵ سەیدنا موسایە جیهادیان کرد هەر غەنیمەتێکیان بگرتایە بایە بیسوتێنن. پاشان هەموو سەر زەوی پاک و شیاوە بۆ نوێژ کردن. کابرای مەسیحی ناتوانێ نوێژ بکا ئیلا لە کەنیسە نەبێ. بەڵام مسوڵمان ئەتوانێ لە هەر شوێنێکا بوو گوێی لە بانگە یا کاتی نوێژە لەو سەر جادەیە نوێژەکەی ئەکا وەر لە ئەفریقایە لە ئاسیایە لە پایتەختێکی وەکوو لەندەن و پاریسە یان لە گوندێکی ئیهمال کراوی شارەزوورە یا لە هەر شوێنێکی تر. وجعلت لی الارض مسجدا و طهورا، مسجدا یەعنی شوێنی سوجدە بردن و نوێژ، و طهورا یەعنی پاک و پاککەرەوەیە، چونکە کە ئاوت دەست نەکەوت بە گڵ تەیەمومەکە ئەکەی بە خۆڵ، یەعنی صەعیدی ئەرز، شەرت نیە هەر گڵ و خۆڵ بێت، چونکە لمە، گەچە، قسڵە، بەردە، هەرچیەکە لە زەویەوە بەرز بۆتەوە. پێنجەم ئەفەرموێ ارسلت الی الخلق کافە، بۆ هەموو مرۆڤ نێرراون، بۆ هەموو مەخلوقات نێرراون، بە تایبەتی تەبعەن مرۆڤ و جنۆکە نێرراون. شەشەم، کۆتایی پەیامەکانی خوا و پێغەمبەری پێغەمبەری پێ هێنراوە علیە الصلوة والسلام. جوامع الکلم. نصرت بالرعب مسیرة شهر وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا أرسلت إلى الخلق كافة. وە کۆتا پێغەمبەری خواشە علیە الصلوة والسلام.